هنی پشمرگر لسرجم محور کند در بردوامی هیو لو چوارچه ویش ده هاولاتیانی کرکوگ لاری کمپینه کیناون دی کرکوگی رخ راو دیمکراتیه کانی یه چیتین اشتیمانی کردستان کمکو هاو کاری کانی انگیان ده هزکانی پشمرگر لسنوری شارکه لحالو استیکیش ده ماموستای کی کرکوگ بری 8000 دلاری پشکش به هزکانی پشمرگر کرد دوایوی ناوەندی ڕێکخراوە دیموکراتەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک کەمپینێکی پشتیوانیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان ڕاگەیاند و هاوڵاتیانش بە زۆر شو خرۆشەوە بەشداریان لە کەمپینەکە کرد لە ئێستاشدا دەستکراوە بە گواستنەوەی هاوکارەکان بۆ سەنگەرەکانی بەرگری لێپرسراوی ناوەندی کەرکووکی ڕێکخراوە دیموکراتەکانش ڕۆڵی کەرکووچەکان لە بەشداریکردن و گەیاندنی کۆمەک و هاوکاری بۆ پێشمەرگە بەرز دەنرخێنێت و با پێویستشی دەزانێت بەردەوام بن لەو پشتیوانیکردنە سەبارەت بە پشتیوانی و کەمپینی پشتیوانی پێشمەرگە دیارە لە دوومانگونی و ڕابردوو بە هاوکاری و پشتیوانی هەڤاڵانی ڕێکخراوە دیموکراتیەکان سەندیکا و کۆمەڵەکان هاوڵاتیانی کەرکووک هاوکاری و پشتیوانی زۆری هێزی پێشمەرگەی کوردستانیان کردووە لە کۆکردنەوە و یاخود بەخشینی ئازوقە و پێداویستیەکانی کە پێشمەرگە پێویستی پێبوەرم لێرەوە بەڕاستی دەستخۆشی لە هەموو ئەو برا و کەس و کار و هەڤاڵوی ڕێکخراوەکان ئەکەم کە بەڕاستی خۆبەخشانە دلێرانە وەکو ئەرکێکی نەتەوەی نیشتیمانی بەشداریان کردووە لەو کەمپینە دیارە ئەو کەمپینە بەردەوام ئەبێت تا هێزی پێشمەرگە لە سەنگەر بێت بەرامبەر تیرۆریستانی داعش ئێمەش وەکو کەرکووک و ڕێکخراوە دیموکراتیەکان و سەرجەم خەڵکی کەرکووک ئامادە باشی تەواویانتی هەیە کە بۆ ئەوەی بتوانن پشتیوانی تەواوی هێزی پێشمەرگە بکەن وەک پشتگیریەکش بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان مامۆستایەکی کەرکووکی هەڵوێستێکی جوامێرانەی نواند و 8000 دلاری ئەمریکی بەخشیە کەمپینەکە کە دەکاتە موچەی مانگانەی یەک ساڵی خۆی ئەمڕۆ وەکو مامۆستایەک لە شاری کەرکووک هەرسان بەبەخشینی موچەی ساڵێکم بۆ بەرەکانی جەنگ بۆ هێزی پێشمەرگە هیوادارم هەموو ئەو مامۆستایانەی کە شتێکیان زیادە بیبەخشن بە هێزی پێشمەرگە چونکە ئەوان ئەمڕۆ لە جیاتی ئێمە لە بەرەکانی جەنگن فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستانیش ئاماژە بۆ ئەوە دەکەن هەرچەندە سەرجەم پێداویستیەکانیان بۆ دابین کراوە بەڵام پشتیوانی و هاوکاری هاوڵاتیان و ڕێکخراوە دیموکراتیەکان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و وا لە پێشمەرگە دەکات هەست بە پشتیوانیەکی گەورەی جەماوەری بکەن و ورەیان هێندەی دیکە بەرزتر بێت ئەگەر پێشمەرگە ئەو دەستە پۆڵاییە بێت کە دوژمنەکانمانی شکاند ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و ڕۆڵی هاریکاری خەڵک ڕۆڵی دایرەکانی کەرکووک ڕۆڵی ڕێخستنەکانی مەڵبەندی کەرکووک ڕۆڵی ڕاگەیاندنەکان ڕۆڵی ئەو کەسانەی کە بە دڵسۆزی لە ماڵی خۆیانەوە تیکەیەک نان لە دەمی خۆیان منداڵەکانیان ئەکەنەوە ئەیهێنن پێشکەشی ئەکەن بە پێشمەرگە ڕۆڵی ژنیەچێتی ژنان ڕۆڵی گەنجان و لاوان ڕۆڵی پێشمەرگە دێرینەکان ڕۆڵی کەمەندامانی سەنگەر ڕۆڵی مامۆستایان ڕۆڵی خوێندکاران ڕۆڵی مامۆستایانی ئاینی هەموو ئەوانەی کە ڕۆژێک لە ڕۆژان بە سەردانێک لایەن لە پێشمەرگە کردوتەوە من پێم وایە هیچی فەرق نییە لەگەر ئەو دەستە پۆڵاییەی کە ئێستا لە بەردەمی دوژمنەکانمانە ڕاوەستا و شارەکەمان ئەپارێزێت ڕۆڵێکی بەرزە نرخێنن بە هاوکاری پێشمەرگە پێشمەرگە ئەو پەڕی توانای خۆی بەکارێنێ کە ئەو خەڵکە بینێ هەموو خەڵکی خۆی لە پشتێتی کە هاوکاریەکەن کە کۆمەشی بۆدا پێداویستەکانی بۆێن تۆ پێشمەرگە لەبیر نەکرد ئەوش لە سەنگەرەکانە زیاتر مانایەتی بەرزە بێتەوە بە هاوکاریەکانی ئێوەش زیاتر دڵخۆشە بێت ئێستا کە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکاندان و بەرگری لەگەڵ و خاک دەکەن هاوڵاتیانیش بە شێوازی زۆراو زۆر پشتیوانیان لێ دەکەن و جگە لەوەی بەشێکیان وە خۆبەخش شانبەشانی پێشمەرگە لە سەنگەرەکاندان بەشێکی دیکەیان هاوکاری و کۆمەکیان دەکەن و لەو ڕێگەیەوە پشتیوانی خۆیانیان بۆ دووپات دەکەنەوە هەڵکاوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک